هەڵتان لەبێ کاتتان باش نیو ڕۆژی بوارتان پێشکەش دەکەم سەرەتاش بەسەر دێرەکان دەست پێ دەکەین دوای 3000 بانگەواز بەڵێندەران ئامادەنین پرۆژەکانی سلێمانی وەربگرن دوای 9 ساڵ حکوومەتی عێراق بۆڕی نەوتی کەرکووک تورکیا چاک دەکاتەوە دوای 3000 بانگەواز بەڵێندەران ئامادەنین پرۆژەکانی سلێمانی وەربگرن بۆ جاری سێم پارێزگای سلێمانی تەندەری 4 پرۆژە لە ناوشاری سلێمانی ڕادەگەیەنێت و بەڵێندەران و کۆمپانیاکان ئامادەنین وەربگرن لە دووەم جاری بانگەوازیش هیچ بەڵێندەرێک ئامادە نەبوو 3 پرۆژە وەربگرێت بۆیە پارێزگای سلێمانی بۆ جاری سێم تەندەری 4 پرۆژە ڕادەگەیەنێت و بە پێی زانیاریەکانی بوارنی وستایەسا هیچ کۆمپانیایەک نەچووە بەدەم بانگەوازەکانەوە تەندەرەکان بریتین لە تۆڕی ئاوەڕۆ لە گەڕەکی عەواڵ تۆڕی ئاو ئاوەڕۆ لە قڕگا تێکە لە ڕێژکردن لە گەڕەکی خێوەتە و ئاوەڕۆی سندووقی لە کانیکەوە هۆکاری بەدەمەوە نەچوونی بەڵێندەران بوو ئەوە دەگەڕێتەوە پرۆژەکان لەسەر بودجەی پەرەپێدانی پارێزگای سلێمانی بۆ ساڵی 2022 پارەی بۆ تەرخانکراوە ئەو بودجێش دەبێت لە داهاتی ناوەخۆی سلێمانی دابین بکرێت و بانکی ناوەندی هەرێم سلێمانی ئامادەنیە هیچ چەکێکی بەڵێندەران خەرج بکات لەلایەکی ترەوە بەڵێندەران دەبێت بارمتەی یاسایی بەبڕی 120 پارەی پرۆژەکە لە بانک دابنێن و لە ئێستادا هیچ گرنتیەک نییە دوای تەواوکردنی پرۆژەکە و پارەیا وەربگرنەوە بە پێی یاسای ژمارە دووی گرێبەستە گشتیەکان دەبێت بۆ 3000 بانگەواز بۆ تەندەری پرۆژە بکرێت و هەر جارێک زیاتر لە مانجێک کاتی دەوێت و جاری سێم بۆ کۆتا جاردارن درێت و دواتر دەبێت پێداچوونەوە بە تەندەرەکەدا بکرێت دوای 9 ساڵ حکوومەتی عێراق بۆ ڕێنەوتی کەرکووک تورکیا چاک دەکاتەوە عێراق نایەوێت چیتر بۆ ڕێنەوتی کارگروپ و ڕۆژنەفرت بەکاربێنێت وەزارەتی نەوتی عێراق لە ئێستادا لە ڕێگای چەندتیمێکی تەکنیکییەوە سەرقاڵی چاکردنی بۆ ڕێنەوتی کەرکووک تورکیاوە بڕیارە لە سەرەتای ساڵی داهاتوودا کارەکانی نۆژەنکردنەوەی بۆڕیەکە تەواو بێت لە ئێستادا حکوومەتی عێراق بۆ هەناردەکردنی نەوتی کەرکووک بۆ ڕێنەوتی هەرێمی کوردستان بەکاردێنێت و لە بەرامبەر بەکارهێنانیشدا کرێدەداتە کۆمپانیای کارگروپ و ڕۆژنەفتی ڕووسی کە خاوەنداریەتی بۆ ڕێنەوتی هەرێم دەکەن بانگی ڕابردوو حکوومەتی عێراق لە ڕێگای بۆ ڕێنەوتی هەرێمەوە 2,470,000 بەرمیل نەوتی لە چەرگەکانی کەرکووکەوە ڕەوانەی بەندەری جیهان کردووە نۆژەنکردنەوەی بۆڕیەکە دوای راپۆرتێکی کۆمپانیای نەوتی باکوور هاتووە کە تیایدا ڕوون کراوەتەوە بەو پارەیەی لە ماوەی یەک ساڵدا دەدرێتە کرێی بۆ ڕێنەوتی هەرێم دەتوانرێ بۆ ڕێنەوتی کەرکووک نۆژەن بکرێتەوە وەزارەتی نەوتی عێراق پاش نۆژەنکردنەوەی بۆڕیەکە هیچی تر نەوت لە ڕێگای بۆڕی هەرێمەوە هەناردە ناکە چونکە تێچووی زۆرە ڕۆژی بوارم پێشکەش کردن هەر شاد بن